ئەم کاتە و هەموو کاتێکتان شاد بینەرانی خۆشەویستی بەرنامەی لێکدانەوەی هەواڵ. هەروەکو ئاگاداران پاش ئەوەی ئاشکرا بوو کە ئەوە پەدافەندی هەوای سپای پاسداران بووە کە تەیارە ئوکرانیەکەی بە 176 مسافرەوە کە 140 کەسیان لە دانیشتوانی ئێران بوون خستەخوار و کۆماری ئیسلامی ناچار کرا کە ئەم ڕاستیە بسەلمێنێ. جارێکی تر خوێندکاران و دانیشتوانی شاری تاران و دەیان شار و شارۆچکەی ئێران هاتنە سەر شەقام و دروشمی دژە دەسەڵات لەوانە سپای پاسداران و خامنەیی و ڕژیمیانوتەوە. بۆ لێکدانەوەی وردەکاریەکانی ئەم ئاخێزە جەماوەریە هاوڕێ فەرهاد شەعبانی ئەندامی کمیتەی ناوەندی کۆمەڵەمان لە تەریق ئیسکایپەوە لەگەڵدایە. هاوڕێ فەرهاد، ئەم کاتتان باش، سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ ئێوەیش هاوڕێ ئەمیر، زۆر ڕێز و سڵاوم هەیە بۆ ئێوە و هاوکارانتان و هەروەها بینەرانی لێکدانەوەی هەواڵ و سەرجەم کۆمەڵە تیوی. زۆر سپاس هاوڕێ فەرهاد. هەروەکو ئاگادارن هاوڕێ فەرهاد، دەورێکی نوێ لە خۆپیشاندانی جەماوەری لە ئێران لە ئێوارەی ڕۆژی شەمە 21 بەفرانبارەوە دەستی پێکردوێتەوە. هۆکاری ئەم خۆپیشاندانانە چییە و بۆچی ئەگەرێتەوە؟ داخوازی خەڵک چییە؟ هۆکاری ئەم خۆپیشاندانانە ئەتوانێت چەند شت بێت کە من بە چەند دانە لە هۆکارەکانی لێرەوە و لەم فرسەتە ئاماژە ئەکەم. دوای ئەوەی کە پەدافەندی سپای پاسداران دوو مووشەکی ئاراستەی تەیارەیەکی مسافربەری ئۆکراینی کرد کە 140 کەس لە دانیشتوانی یا مسافرینی ئەو تەیارە دانیشتوانی ئێرانی بوون، یەک سەعاتی تێپەڕ نەکردوو کە ماهوارەگەل جاسووسی و دەستگاگەل ئەمنیەتی غەرب ڕایان گەیان کە ئەو تەیارە کەوتووەتە خوارەوە. پاش ئەوە فەورەن دەسەڵاتدارانی سپای پاسداران ڕایان گەیان کە ئەوە شەڕی ڕەوانیە و ئەو تەیارە بە هۆکاری نەقسی فەنی کەوتووەتە خوارەوە. یانێ کۆماری ئیسلامی نەتەنیا درۆی کرد لەو ماجەرا، بەڵکو ئینکاری حەقیقەتێکی کرد کە زۆر توولی نەکێشاکە لەلایەن وڵاتانی ترەوە ئاشکرا کرا کە ئەوە بە پەدافەندی هەوایی کەوتووەتە خوارەوە. کۆماری ئیسلامی ئەو حەقیقەتەی ئینکار کرد. بە ئینکاری ئەو حەقیقەتە نەتەنیا وەکو باقی دروەکانی تری درۆیەکی تری لەگەڵ خەڵکی ئێران کرد، بەڵکو گرنگتر لە درۆکە مووشەکیشی بە شعوری خەڵکەوە نا. شعوری 83 ملیۆن دانیشتووی ئێرانی پێکاوە حەملەی کردە سەری تا ئەوەی کە جەستین ترودۆ سەرۆک وەزیرانی کانادا هات ئاڵەم ئاشکرا ڕایگەیاند و بتی ئەو تەیارە کە نزیک بە 60 کەس لە دانیشتوانی کانادایی تیابووە مووشەکی پێوەنێدراوە. بە شۆن ئەوە سەرۆک وەزیرانی ئوسترالیا هاتووتی دوو مووشەکیشی پێوەنێدراوە. تا ئێستاش کۆماری ئیسلامی، تا ئەو کاتش کۆماری ئیسلامی هەر ئەم حەقیقەتەی ئینکارە کرد، عەلی ڕەبیعی وتەبێژی دەوڵەتی حەسەنی ڕۆحانی هاتووتی تەکزیبی ئەکەین کە ئەوە کە مووشەکی پێوەنێدرابێت. نەتەنیا ئەو، بەڵکو سەران و مەقاماتی کۆماری ئیسلامی ئەم حەقیقەتە مەحسەیان ئینکار کرد. تا ئەوە بووکە دەستەیەک لە کارشناسانی ئۆکراینی هاتنە ئێران بۆ چاوخشاندن بەسەر ڕووداوەکە و ئەوان بوون کە تیکەی مووشەکەیان لە بەدەنی تەیارەکە هێنا دەرەوە. ئەو جارە بوو کە کۆماری ئیسلامی تر نەیتوانی حەقیقەتە ئینکار کا و بیشارێتەوە. دوای ئەم ڕووداوە و لەسەر ئەساسی ئەوەی کە 40 ساڵی تواوە ئەم ڕژیمە لەگەڵ خەڵکی ئێران دەکات، جەنایەت دەکات و ئەی شارێتەوە، خەڵک جارێکی تر لەو فرسەتە کەڵکیان وەرگرت کە بێنە دەرەوە ناڕزایەتی خۆیان دەرببڕن. حتا هەر پێش درۆی تەیارەکە کۆماری ئیسلامی لە ماجەرای لێدان لە پایگای عەین ئەسەدا لەگەڵ خەڵکی ئێران درۆیەکی گەورەی کرد بوو. ئەو تۆڵە سەختەی کە قەول وا بوو بیکەنەوە بە پێکهاتن لەگەڵ خودی ئەمریکایەکانە ئەو 23 مووشەکەیان بە پایگای عەین ئەسەد و پایگاکەی لای دەست فرودگای هەولێرەوە نا.
ئەڵێن خۆیان ئەڵێن ئەڵێن هەواڵنێرییکی CNN چووەتە ئەوێ و دیوێتی کە چۆن بیناکان لە بین چوون هیچیان تێ نەماوە. دەی پرسیارێکی سادە ئەوەیە. ئەگەر بیناکان ئەو جۆرە خەسارەتیان دیوە بۆ یەکتاقە بەشەر نەکوژراوە کەسی تیان نەبووە ئەو بینانە. بۆیە پێشتر لەگەڵ ئەمریکایەکان بۆ ئەوەی کە کۆماری ئیسلامی لەو ڕسواییە گەورە دەبێت ئەمریکایەکان ڕێگەیان پێیاندا سەربازان و ئەفسەران و کارشناسان و هەموو ئەمکاناتی مهمی خۆیان لە عەینول ئەسەد بردە دەرەوە دووسێ شوێنیان بۆیان دیاری کردووتیان کاکە فەرمون لێدە. کۆماری ئیسلامی خەیاڵی بوو ئەمەیش بەناو تۆڵەی سەخت بە خەڵکی ئێران بفرۆشێ. لەسەر ئەوە کە هەموو نیو سەعات دوای ئەوە نیو سەعات دوایەوە ئەویش ئاشکرا بوو خەڵک ئەمی تریشیان بیست جارێکی تر تووڕەی خۆیانیان لە دژی چل ساڵ دورۆی کۆماری ئیسلامی بە دەربڕینی ناڕەزایەتی کە لە ئێوارەی ڕۆژی شەممە 21 مانگەوە دەستی پێکرد نیشاندا. کە تا ئێستای من لەگەڵ ئێوە قسە ئەکەم درێژەی هەیە بەڵام تەفاوتێک هەیە. چاو لێ بکەن تەفاوتەکەش ئەمەیەکە. خەڵک تەنیا دوو مانگ هێشتا نەگەیشتووە دوو مانگ. دوو مانگ لە ئاخێزی جەماوەری ئابان مانگ تێپەڕا بێت. بە ماوەی دوو مانگ جارێکی تر ئاخێزێکی جەماوەری لە ئێران دەست پێکاتەوە ئەو جارە داخوازیەکەی خەڵک چییە؟ هەموو نیزام چووەتە ژێر پرسیار. شعارەکانی دوێکە و پێرەکە چاو لێ بکەن. ئەڵێن خەڵک کۆماری ئیسلامیمان ناوێت. تەواو ئەوە ئینتهای قسەکەیانە. کۆماری ئیسلامیمان ناوێت. خەڵک جارێکی تر لەو فرسەتە کەڵکیان وەرگرت. سەر ڕای ئەوەدا دژی خودی خامنەیی کە سپا جەنایەتەکە ئەو حمایەتەکە ئەو دەبێ بڕوێت مەرگ بەر خامنەیی مەرگ بەر سپای پاسداران ئەوانە دەڵێنەوە. بەڵام لە یەکشتا خولاسە بێتەوە ئەویشەوەیە کە خەڵکی ئێران ئیتر کۆماری ئیسلامی ناوێت. من حەزەکەم ئالێرا ئەگەر ئێوە مەجارێک ترم پێ بدەن ئەزانم لە جواب بە پرسیارەکەتان ناتۆزێت زۆر قسەم کرد بەڵام ئەمەشی لێ زیادکەم. بە کورتی ئەوە بڵێم کە کۆماری ئیسلامی لە زمانی حسێنی سەلامیەوە کاتێکە تێت ئەم دروە ڕاست بکاتەوە ئەم تەوهین بە شعوری خەڵکی ئێرانە ڕاست بکاتەوە و باسی بکات بڕوا بکەن. سەحنە ئارایییان بۆ کرد بوو من هەموو قسەکانیم گوێ لێگرت کە لەناو مەجلیسی دزەکانی کۆماری ئیسلامی خەریکە ئەیکات بۆ خۆیان دەڵێن دز دەڵێن نەوەت کەسیمان ڕەت کردوەتەوە سەلاحیەتیان بۆ هەڵبژاردنی داهاتوو لەبەر خاطرەوە دز بوون. باقیکەی تریشیانەوە ئەڵی مەلایەکی کارکوشتەیە کە خەریکە بۆ عیددەیە کە لە پای مەمبەرەکەی دانیشتوون ڕۆزا خوێنێ. بەڵام ئەم ڕۆزە خوێندنە مەوزوعەکەی مەسائلی نزامیە زۆر سەیرە. ئەو شەخسە پێ وایە خەڵکی ئێران شعوریان نییە ئاوا لەگەڵیان قسە بکەی ئاوا لەگەڵیان درۆ بکەی ئاوا ڕۆزەیان بۆ بخوێنی. دەڵێ ئێمە ڕاوەستانن تا وردەکاریەکانی ڕوون بێتەوە. ئێوە ڕانەوەستا بوون تا وردەکاریەکانی ڕوون بێتەوە. تۆ 48 سەعاتە لە ماڵا خۆتت زیندانی کردووە بە قسەی خۆت دەدەقەیش تەلویزیۆنت نەبینیوە تا بیت ئەم فریوکاریە لەناو ئەو مەجلەسا بکەیت و تەحویڵی خەڵکی ئێرانی بدەیت کە لێتیان وەرنەگرت. لەو کاتا کە تۆ دانیشتووی لێ ناخەریک بووی ئەو فریوکاری تاکرد خەڵک لە دەرەوە لە دژی تو و سپای پاسداران و کولی کۆماری ئیسلامی دروشمیان ئەدایەوە. کەوابێت داخوازیەکانی خەڵکی ئێران کە ئێستاش ئەلئانی شەر خۆپیشاندانەکان درێژەی هەیە کۆتایی بە عمری کۆماری ئیسلامی. بەڵێ هاوڕێ فەرهادکاردانەوەی حکوومەت و هێزە چەکدارەکانی حکوومەت بەرامبەر بە خۆپیشاندەران تالان چۆن بووە؟ من ئەوەتان عەرز بکەم بەپێ ئەو تەحقیقاتێک کە من لە سێ ڕۆژی ڕابردووە و ئێستا شەر خەریکم ئەیکەم سەبارەت بە خۆپیشاندانەکان خۆپیشاندانەکانی ئەو جارە لە حەڤدە پارێزگای ئێران بەڕێوە چوو. ئەتوانم بڵێم ناو شارەکانیشی بەرم لە تاران و ئیسفەهان و کەرەد و ئامل و بابل و مەشەد و ڕەشت و کرماشان و سنە و هەموو شیراز و ئەهواز و ئەوانە ناو بەرم بڵێم کە لەوێ خۆپیشاندان بەڕێوە چووە. کۆماری ئیسلامی لە دەرەجەیەک بان لە ئامادەگی بەرخوردار بوو بەڵام نەیان وێرا لە خەڵک نزیک بنەوە. لە بازە جێگایەک ئەو کارەیان کرد لە تاران
لە پەنە مەدانی شەهیەتی لە نازیان کرد. خۆ فیلمەکانیشی هەیە تەسویرەکانی ئەوەی کە مەمورانی ئدارەی ئەتلاعاتی لباس شخصی تفەنگیان بەدەستەوەیە ڕائەکەن ڕووبە خەڵکە کە تەقەیان لێبکەن ئەوە تەسویرەکانی هەیە. حسینی ڕەحیمی فەرماندەی ئینتزامی ناتوانێت ئەو حقیقەتە مەحسە ئینکار بکات. لە شارێک وەکو شاری سنا کە خۆ پیشاندانەکە عەسری بنێت دەستی پێکرد ئەوان لە ئاموزش و پەروەرش و بانکی ملی دامەزرابوون و لە کوچەکان دامەزرابوون هەمویان مجەهز بە سەلاحی زدی شۆڕەش بوون بەڵام نەیانوێرا لە بەعزە جێگایەک لە سنە دوێنێ ئێوارە لە مەدانی ئیقباڵە هەم چەند کەسێکیان گرت و هەم لە خەڵکیشیاندا بەڵام لە بەرابەریانەوە ژنان شوجاع وێستا بوون. کۆماری ئیسلامی ئەوێت ئێستا کە لە بوحرانێکە هەیە، بوحرانی مەشروعیەتەکەی بە جێگەی خۆی بوحرانێکی نێودەوڵەتیشی پێ زیاد بووە. ئەو دروە بوو هەموو عالم ئاشکرا بوو کە کۆماری ئیسلامی پەدافەندی سوپای پاسداران لەو تەیارەیەدا کە هێشتا قابل تەحقیقە. جەستین ترودو دەبێت ئەڵێت سەرۆک وەزیرانی کانادا دەڵێت تەواو وردەکاریەکانی ڕۆشن بێتەوە، ئەوێ جارێک ئارامشێک ڕابگرێت تا ئەم فەزا ئیحساسی و ئیعترازیە بەرتەرەف بێت. جا ئەو جارە جارێکی تر ماهیەتی دژی ئینسانی خۆی نیشان بداتەوە. فعلەن لە حاڵ حازرا ئەیانەوێت دوو مەرحەلە تێپەڕکەن. یەکەم ئەوەی کە ئەم فەزا ئیحساسیە کە هەیە ئارام بێتەوە، جارێکی تر ئەم فەزای ئیعترازیە هەرچەند ماهیەتی خۆشیان ئەگەر بتوانن نیشان بدەن بەرامبەر بە خۆپیشاندەران لەو جێگای کە خۆپیشاندەران ئیتر باسی نەمانی کۆماری ئیسلامیەکەن، بەڵام عموومەن ئاوا دەکەن یەک ئەم مەرحەلە تێپەڕکەن، بەڵکو دوو بتوانن تا بەرگوزاری ئەو نمایشە کەزاییەی کە پێدەڵێن هەڵبژاردنی مەجلس ئەو مەرحەلەیشە تێپەڕکەن. دوای ئەو مەرحەلە ئەگەر توانیان عبور بکەن جارێکی تر شمشێرەکان لە ڕووەوە ببەستنەوە ڕوو بە خەڵکی ئێران و دەست بکەن قەتڵ و کوشتار و ئیعدامکردنی خەڵکی ئێران. بنابراین زۆری خۆپیشاندان وادارییانی کردا فەزایەکە لە ئێرانە، فەزایەکی ئاعترازی و ناڕزایەتی کە هەموو توێژەکانی کۆمەلگای گرتووەتەوە، وادارییانی کردووە کە جارێک ئارام بن، جارێک مەوەقەتەن. بەڵێ هاورە فەرهاد، بە کورتی ئێوە داهاتووی ئەمە خێز و خۆپیشاندانانە چۆن ئەبینن؟ گەشتنی خەڵک بە داخوازیەکانیان لە چ ڕێگایەکەوە دابین ئەکرێت و وەدیدێت؟ من یەکێ لەو کەسانە بووم کە دوای ئاخێزە جەماوەریەکەی ئابان مانگ بە یەقینەوە ڕامگەیاندووە کە ئەو ئاخێزە، ئەو خۆپیشاندانانە، ئەو ناڕەزایەتیانە درێژە پەیاکات و بە واقعیش لە بینی ئابان تا دەی مانگا کە هێشتا دوومان تێپەڕ نەبووە ئێمە شاهدی گەلێک ناڕەزایەتی کرێکاران و توێژە ماڵخوراوان و توێژەکانی تر لە ئێران و لە کوردستانیش بوون. چێوە چاو لێ بکەن؟ دوو برای کۆڵبەر فەرهاد و ئازادی خۆسرەوی گیانیان لەدەست ئەدەن لە سەربەرزاییەکان و شاخەکانی تەتەی هەورامان کاتێک کە پەیایانەکەن ناشتنی ئەو دوو برا جوانە مەرگە کە هەردووکیان ژێر 18 ساڵ بوون ئەبێت بە مەیدانێک بۆ دەربڕینی ناڕەزایەتی لە دژی کۆماری ئیسلامی و سوپای پاسداران. خەڵکی شاری مەریوان و دێهاتەکانی دەوروبەر و هەورامان و ئەو ئەنجومەن و گروپانەی کە ڕۆیشتوون بۆ بەشداریکردن لەو مەراسمی خاکسپاریە ئەو مەراسمە تەبدیلەکەن بە خۆپیشاندانێکی ناڕەزایەتی لە دژی کۆماری ئیسلامی. لەوەو بگرە کە تا ئیعترازاتی کرێکارانی شارەداری و کرێکارانی نیشەکانی حەفتەپە و هەبکوو و باقیەکەی تری و ماڵخوراوەکان و ماڵبراوەکان هەمویان لەسەر شەقام بوون لە فاصلەی بینی ئابان و گرنگتر لەوانە خوێندکاران لە ئازەرمانگە جارێکی تر دروژمی دژی کۆماری ئیسلامیاندایەوە. بنابراین ئەم خۆپیشاندانە، ئەم ناڕەزایەتیە تا یەکسەرەکردنەوەی تەکلیفی ئەم ڕژیمە بە بڕوای من درێژە پەیاکات. بەڵام بۆ گەیشتن بە ئامانجەکانی، بە داخوازەکانی، بە ئەهدافەکەی پێویستە چەند کار بکرێت. یەکەم ئەوەی کە کرێکاران لە ئاستیکی بەرینا بەدەستبردن بۆ مانگرتنی کرێکاری و گشتی بەم حەرەکەتە ئیعترازیانەی کە ئێستا جەماوە دەستی پێکردووە پەیوەست بن. دوو، خۆپیشاندانەکان و ناڕەزایەتیەکان ئەبێ ڕێک خراو بن، ئەبێت دروشمەکانی تەنیا ئەوە نەبێت کە چیمان ناوێت، ئەبێت بڵین چیمان ئەوێت. ئێستا ئێمە ئەڵین چیمان ناوێت. لە شارێک وەکو شاری سنە بەخۆشیەوە خەڵک سەرەڕای ئەوەی کە دەڵێن چیمان ناوێت لە پەنایشیا دەڵێن نان کار ئازادی.
دەسەڵاتی شۆرایی ئێمە دەبێ بڵین چیشمان ئەوێت. ئەوەیش یەکێتن لە مەرجەکانی سەرکەوتنە و مەرجێکی تری سەرکەوتن ئەوەیە کە ئاکسیۆن نەبێت، ئاخێزی جەماوەر بێت، هەوڵ بدەین بۆ ئەوەی کە جەماوەرێکی زۆرتری پێوە پەیوەست بێت لە کوردستان. بەتایبەت یەکێک لە ئەو ڕەمزانەی سەرکەوتنی ئەو حەرەکەتانە ئەوەیە کە هەرچی زیاتر خەڵکی پێوە پەیوەست بێت، نەبێ بە ئاکسیۆنی هەڵسوڕاوانی ئەم ڕێکخراوی مەدەنی و ئەو ڕێکخراوی مەدەنی و یا ئەموو ئەو، بەڵکو حرەکەتێکی جەماوەری بێت، ڕووبکەینە شوێنی کرێکاریەکان، ڕووبکەینە گەڕەکە فەقیرنشینەکان، هەوڵ بدەین ئەوان بەو حرەکەتە پەیوەست بن. ئەمانە ڕەمزی سەرکەوتن و گەیشتنی خەڵکی ستەملێکراوی ئێران و کوردستانە بە ئامانجەکەیان کە شتێک جگە لە کۆتایی هێنان بە عمری ننگینی کۆماری ئیسلامی نییە. بەڵێ، زۆر سپاس هاوڕێ فەرهاد بۆ بەشداری لەم بەرنامەیە. تکاتی یەکەم. بینەرانی خۆشەویست، زۆر سپاس بۆ ئەوەی کە تا ئێستا لەگەڵمان بوون. کاتێکی خۆش.